ئەوەی دەیبینن نە تاقیگەیەکە بۆ هەڵسەنگاندنی بەرگەگرتنی ئۆتۆمبێل و نە دیمەنێکی ئەرشیفی سەدەی ڕابردووە. ئەمە شاڕێگای نێودەوڵەتی هەولێر حاجی ئۆمەرانە، دەروازەیەکی ستراتیجی بازرگانی و گەشتیاری هەرێمی کوردستان کە ڕۆژانە بە بەهای ملیۆنان دۆلار کاڵای پێدا تێپەڕ دەبێ. بەڵام لە حاجیۆمەرانەوە تا دەگاتە قەزای خەلیفان یەک سایدە و پڕ چاڵ و چۆڵە. مێژووی پڕۆژەی دووسایدکردنی قۆناغی یەکەمی ئەم ڕێگایە کە تەنها 17 کیلۆمەتر بوو لە حاجی ئۆمەرانەوە بۆ چۆمان دەگەڕێتەوە بۆ ساڵی 2011 بە بودجەی 52 ملیار دینار، بەڵام دوای پانزە ساڵ لە دەستپێکردنی پڕۆژەکە و دەستاودەستکردنی لە نێوان کۆمپانیاکاندا تەنها دوو کیلۆمەتری تەواو کراوە. ئەوە چەند ساڵە زیاتر لە 15 ساڵە حەموو ساڵێ برجەی لۆ دەرەچی و برجەکەی بزرە بی و ئەیخۆن و کەس نازانی چی لێ دێ ئەو هەموو سەروەت و سامان و داهاتیشی هەیە بەشەرێک سوودی دینارەشی لێ وەرنەگرتیە هەتا ئێستا لە عاجۆمەران بگرە لە چۆمان بگرە هەتا ڕێگا هەتا سۆرانیش کەسەک ئیستیفادەی لێ نەکردیە ئەو جادە هەموو ساڵێ دێن قوڕێ تێکەن تاسان پێ پڕەکەنەوە یان دێن مەسەلەن دوسێ دوسێ پەقرزە چیمەنتۆیان یار کە کە قیڕەشی دەناو تاسە شێکەن کاکە جادە بەو نوعەی چانابی. ئەم ڕێگایە هەرچەندە سەرچاوەیەکی زێڕینی داهاتە بۆ دەسەڵاتدارانی هەرێم، بەڵام داهاتەکە بۆ دەسەڵات و تۆز و خۆڵ و تێکچوونی ئۆتۆمبێل و مەترسییەکانیش بۆ شۆفێران. سەرەڕای ئەوەی بەڵێن درابوو سەرەتای ئەمساڵی کارەکانی تەواوکردنی ئەم ڕێگایە دەست پێبکەنەوە، بەڵام دوای تێپەڕینی پێنج مانگ لە ساڵی نوێ هێشتا ئاسۆ ڕوون نییە. ئەوە جادەکەی بینی 1001 چاڵی تێدایە باوەڕکە دەبی بەس گزاکانی دێ ناو بازاڕی چۆمانێ جارێ ئەوەی عاج ئەو ڕێ زۆر مەترسیدارە ڕۆژنی عاجزەش تێدا نەکرێ هەری چاڵ و چۆڵیا تێدا ئەو هەموو داهاتەی ئەو عاج و مەرای نێودەوڵەتی کەس نزانی چێ واچیت. ڕێگایەکی تەسکیشە و ڕێگایەکی گەشتیارییە، ڕێگایەکی بازرگانییە، یانی ئەگەر بێت و بەس داهاتی ئەو گومرگەی لەو جادەی سەرف بکرێتەوە باوەڕت هەبیتن یانی جادەکی وهای پێ دروست دەکرێتن یانی لە کوردستان نەبیتن. پانزە ساڵ چاوەڕوانی بەس نەبوو بۆ تەواوکردنی ڕێگایەکی 17 کیلۆمەتری؟ پرسیارە جدیەکە ئەوەیە، پاساوی پشتگوێخستنی ڕێگایەکی نێودەوڵەتی کە داهاتێکی زەبەلاحی هەبێت چییە؟ ئایا نەبوونی پارەیە یان نەبوونی ئیرادەی دەسەڵات بۆ خزمەتکردن؟ ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.